ابقعد اتنباش امام روماسي اما دبكم شوازي كي جواز كا جواز اللي جاركاني بيشوك اوانا مكردوا اويش دوماسي هيا كبولا كاكيليا كراواتواني هيج بولا بيبيوانيا ليرات يقاليكم هيا كبريتيا لا يقبي بريتون بينج دانك سير بارتشي كي غورا زنجفيل لقال ام صوزيا تيستا بيتان الام اوتشيا زنجفیلەکە بە ئارەزووی خۆتان کە موزۆری و سیرەکە دوان هەر بەکاری نێنن ئەوا کرێتە سەر ئارەزووی خۆتان بەڵام من ئەمڕۆ بۆ شێوەی ئامادەیەکەم ئەمەش ئاوی لیمۆیە ئاوی دوو لیمۆ سرکەم پێویستە بیبەری تون خوێ زیتی زەیتون امید امروزی پیام بده خواهم نزن اصلاً به کودی چی پیام چون که براستی که تمیل کردستان بوم بکار می هن و آوار روز ماری زور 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 صلزی که کتامی کی زور خوشی هی و شکل شیوا زور لتر خونه چی بستم یوانیا تامی کی جوازی هی تامو بونی کی زور خستی هی بە عەرەبی هەروەها وای پیاڵان ڕۆزماری هەروەها ئەخوێنرێتەوە ئەوە بە دانی مارکێتەتی بەڕاستی بە ئینگلیزی هەروەها ئەخوێنرێتەوانێ نازانم بە کوردی لای خۆمان چی پیاڵێن ئەوە تەنانەت نازانم کە هەیە یاخود نییە بەڵام شێوەی زۆر لە تەرخۆنە چیە بەو شێوەیە هەیە ئێستا من کە بەکارم هێناوە بۆ ناوەکارەکە بۆ زەڵاتە بەکارێت زۆر خۆشە توانی تەنها یەک لاسکبێنی گەڵاکانی لەکەی تووردێکی بۆ ناو زەڵاتەتانێکی زۆر خۆشی هەیە حتا من ئەم زیتە زەیتونە کە ئەوە شوشەکەی خۆی نییە زیتی زەیتونم هەیە بەو تامە بەڕاستی تامێکی زۆر نایابی هەیە بۆ زەڵاتە من ئێستا ئەم چەندانی تاڵەی کە بەکارم هێناوە لاسکەکەیم لێکردووتەوە لەبەرەوەی کە ڕەقە خۆش نییە بەس گەڵاکەیم لەگەڵ ئەو زەنجەفیل و کەرستەکانە بەدەستکەوان کوچیوە جوان واتە بەبێ هەر کاتێ بەکاری هێناوە سەوزەیە بتوانی بەبێ لاسکەکەی ئەگەر ویستت بیخۆی سەوزەکە بەڵام ئەگەر هەندێک جارە توانی لەناو ڕۆنەکەی دایینی کاتێک شتێک سوورەکەیتەوە ئەوەش بەڕاستی تامێکی خۆشی ئەیاتێ بە ڕۆنەکە و کاتە توانی هەر بە لاسکەکەوە بیخێتە ناوی دوای فڕی بێ بۆ ئەوانەی لە ئەوروپان بێگومان هەموو دەستیانە پێوەست دڵنیا نیم کە لە کوردستان ئەوە هەیە یانە ئەگەر هەیە ناوی چییە بەڕاستی نازانم بەداخەوە لێراوە کەرەستەکانمە تێکەڵی ئاوی لیمۆ و سرکەکەی ئەکەم وەکو زەنگێک بیبەری تون زەنجەفیل پێنج زەنگ شیر ببورم پێنج زەنگ سیر و لەو گەڵای ڕۆزماریەکە خەیاڵم لای شیرە سیرم لێبوو بە شیر سرکە دوو بۆ سێ کەوچک سرکە هەندێک جار من ڕوو بە هەنار بەکارێنم لە ماسی ئەم جاریان سرکەیە بەڵام لیمۆ جۆزیم بەکارنێناوە ترشم بەکارنێناوە لە جاتی ئەوە ئاوی دوو لیمۆ و سرکەکەش ترش و خۆشیەکە بە تامێکە ئەگەر ناتوانن لیمۆ جۆزی یاخود ئاوی لیمۆ یاخود ترش بەکاربێنن کەمێک زیتی زەیتون و خوێ بە پێی پێویست گیراوەیە کە بەڕاستی بۆنی زۆر خۆشە وتامی ماسیەکە زۆر خۆشەکە بێنیە پارچەی زەنجەفیلەکان بە جوانی ورد نەبوو بەڵام هیچ کێشە نییە خۆتۆدایی ئەتوانی نەی خۆی چکە وردیشی زۆر زۆر تیایە کە ئەتوانی بیخۆی بۆ کەسێکە حەز ناکات دوایی بۆ شێوەی بەردانی بکەوێ توانی زیاتر وردی بکە یاخود لەڕنەی با لەڕنە شیوە بەس ئاوەکە مێنێتەوە ئەوەش هەرە بێ ئێستا بەم شێوەیە وەکۆ بینی ناوی ماسیەکە زۆر خەتخەتم کردووە لە هەموو لایەکە بۆی تان بچێتە ناوی بەو شێوەیە دەم و پلی لەگەڵ چاوەکانیم دەهێناوە بەڵام سەرەکەیم لێ نەکردووە لەبەرەوەی کە ئەو کەسێکی لەگەڵمان ئیخوارد پێی خۆشە سەرەکەی بخوارد بەو شێوەیە هەموویم لێ کردووە و ناوەکەی
كما استا ام تيكاوي كهمانا تو کرستانه گل رو ناسو کیتو تامه کی خوش نده اسوتیت تو اتما بس مو تا کو کاتی که مسیفه آماده بی او اسوتیت تو تامه کی ناخوش بی اشتوانین اشتوانین مرزای کسی باتم مسیفه پرچه پرچه بکن بنا کرستکانه دیدونین توان ماسه که پرچه پرچه بکن لنا کرستکان دایی بینه تا کسی تو از ساعتا موره بری پشن کرستکان یه بکن آنه و بیتن نار رو سوری کنه بوشه ناوکی بود جانی کمی کش بود دروی سازش که وکار من از زور تونبو زیتی زیتونی یا مرسکا پشن آو جیروشی اچه تا جیرویم دشی جیروشی وان بریا کیوی تو خوشی بگم من چوری هیو چوری اتانه شوی مسی کی تریش کرستکان کم ناسکی اول دروی لی ام و ایفیت مانی و سیم کوبیک و این خم نفر نکانه بو ماوی ساعت و نیم که تا دو ساعت و پسشان دری کم نفر نکا سیم کی لی کم واند کمی کار وابد تنیا به بی سیم و تا راست خو تینی گرمی فر نکا بر مسی کب که هدا کدی و دروی آلا کاتو پسشان آماده به بخوردم. بله استابو شوه زور به جوانی پیشه و زور به جوانی پیشه اتاقا که مرم دو مسیحه دل ایسا اماده بکردم پروی ماو ایسا من بکرالی او سمیلی اکموانه لسر و جیری لهمی دلی کم و اتا مسیحه خمه سر سیمی کم بس بو اوی که دیوی دروی جیر و سری جوان جوان آبو بیتو کنک مشکل بیتان اون لرنزوری نمانه تو او کات آماده با کش کش کده بوشی ویا مسیح که آماده با زر زر جان آل با زر با جانی پیش آلا و اون یک بلی نرمو ای بلی نواکی نو برژاو نواکی نو پاو نا باکس او زر زر جان برژاو همه بتانی زر خوشا بلی وان تعقیب کنو بلی بلی شلو